سەبارەت بە کاردانەکانی دوای دەستەکات کێشانەی وەزیری بەرگری بریتانیا هاوکارمان دلۆڤان عیمادەدین لە لەندەن ئامادەیە. دلۆڤان ئەم کاتت باش. سلاو بۆ تە دلۆڤان. دلۆڤان نەها پێش دەمەکێ ددەما دەسەلاتە بۆری جۆنسۆن دە بێ کارش دەستانە هەن وەزیران ئەو کریزا سیاسی لە بریتانیا دەست پێ کرد، پشتی وێژی بەردەوام کرد. گەلۆ مەترسی هەیە گۆ کریزێک سیاسی لە بریتانیا دیسه دست پی بکش به دست جکار کشیان وزیری برگریه. اقدام تاور بینارین کردستان 24 و کماری باش جمال اف بریارا وزیری برگری بریتانیا بنوالاس طبعا مانگی رابردو بریاری دا که پیش دستکاری کردنی وزاری کن او دەست لە کار دەکێشێتەوە. هەروەش دەرچوو ئەمڕۆ دەستی لە کار کێشایەوە، یعنی لای ئێوە دەبێتە دوێنێ، لای من ئەمڕۆیە دەستی لە کار کێشایەوە. و لە نامەی دەست لە کار کێشانەوەکەی هاتە بوو کە هۆکاری دەست لە کار کێشانەوەکەی تەمان دوای سوپاسکردنی ڕێشی سوناک و وتی من ینی خۆشحاڵ بمە کە پێشتر ئیشم لەگەڵ ڕێشی سوناک کردووە. باسی لەوە کردووە کە دەیەوێت گرنگی بەو لایەنانەی ژیان بدات کە پێشتر فەرامۆشی کردبوون، وا دیارە دەیەوێت ئینجۆی بکات. بەڵام لە هەمان کاتدا باس لەوە دەکات کە بە دوای هەلی نوێدا دەگەڕێت. ئەم بڕگەیە ینی لای هەندێک لە ڕۆژنامەکانی بەریتانیا وا باسی لەوە کرا کە ڕەنگە هێشتا خەونی ئەوەی هەبێت کە ببێتە کاندیدی پارتی پارێزگاران لە هەڵبژاردنەکانی داهاتوو بۆ پۆستی سەرۆک وەزیرانی ئەم وڵاتە، چونکە پێشتر بنوالاس کاندیدێکی بەهێز بوو بۆ ئەوەی لە هەڵبژاردنەکانی داهاتوو وەکو کاندیدی پارێزگاران بۆ پۆستی سەرۆک وەزیران خۆی هەڵبژێرێت. بەڵام لە هەمان کاتدا کە ئەو بڕگەیەش بازەوە دەکات کە دەیەوێت بەو لایەنانەدا بڕوات کە پێشتر فەرامۆشی کردبوون. ئەمە دوای ئەوە هات کە دەبێت ئەوە باز بکەین. مانگی ڕابردوو لە لووتکەی وڵاتانی ناتۆ ئۆکرانیا لیستێک لە لەو چەکانەی کە پێویستی پێبووە ڕەوانەی کردووە بۆ ئەوی وڵاتانی ڕۆژاوا و بەریتانیا ینی دابینی بکات بۆ ئۆکرانیا. بنوالاس لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا باسی لەوە کرد کە ئۆکرانیا وا تێگەیشتووە کە وڵاتانی ڕۆژاوا و بەتایبەت بەریتانیا کۆگایەکی ئامازۆنە وا داوای کۆگایەکی ئامازۆنە بۆ چەک ئاوا داوای چەک ئەکات، ئۆکرانیا دەبێت هەندێک سوپاسگوزار بێت. ینی بە کوردیەکەی ئەبێ چاوی لەوە بێت کە چیمان بۆی کردووە، هەر داوا نەکات و بڵێ هیچی بۆ نەکراوە. ئەم لێدوانە بووە هۆی ئەوەی کە سەرۆکی ئۆکرانیا زێلینسکی لە لووتکەی وڵاتانی ناتۆ بڵێت ئێمە سوپاسگوزارین وە سەیری وەزیری بەرگری وڵاتەکەی خۆی کرد ئۆکرانیا، وتی ئەرێ تۆ هیچ کێشەیەکت لەگەڵ هاوتا بەریتانیەکەت هەیە؟ ئەویش وتی نا، وتی ئێدە باشە دوایی تەلەفونێکی بۆ بکە و سوپاسی بکە، وەک چۆن بڵێ ینی با بڵێن تانە لێدانێک بوو لەو لێدوانەی وەزیری بەرگری بەریتانیا. ئەمە وای کرد ڕیشی سوناک کاتێک لەگەڵ زێلینسکی کۆبووە لە لووتکەی وڵاتانی ناتۆ، وتی نا ئێمە هەر بەردەوام دەبین لەسەر هاوکاریکردنی ئۆکرانیا. و لە هەمان کاتدا باڵیۆزی ئۆکرانیا لێرە وتی ئەبوایە سەرۆکی ئۆکرانیا بەو شێوەیە وەڵامی وەڵامی وەزیری بەرگری بەریتانیا نەدابووە. ئەمە وای کرد لە هەمان کاتدا زێلینسکی باڵیۆزی وڵاتەکەی خۆی لە بەریتانیا لە کار لابدات، و هەروەها لە هەمان کاتدا وەزیری بەرگری بەریتانیاش وتی من دەست لە کار دەکێشمەوە. ئەمە لە کاتێکدایە کە پێشتر بنوالاس یەکێک بۆ لەوانەی کە پشتگیری کۆ کردوتەوە بۆ ئۆکرانیا و هاوکاری بۆ ئۆکرانیا کۆ کردوتەوە لە سەرانسەری جیهان و بەتایبەت وڵاتانی ئەوروپا. بەڵام دوای ئەو لێدوانەی ینی خەڵکێک گوتی ئەمە ینی لێدوانەکانی ئێستای وەزیری بەرگری بەریتانیا و ئەوانەی پێشووتری یەک ناگرنەوە، چونکە دەنگێکی زۆری لە نێو پارتی پارێزگاران بۆ کۆ کردبووە کە دژی ئۆکرانیا بوو. بە هەر حاڵ ئێستا بڕیارەکە دراوە و دیار نییە ئایا چارەنووسی بنوالاس لە داهاتوودا چی دەبێت، چونکە بنوالاس یەکێکە لەو وەزیرانەی کە تایبەتمەندی خۆی هەبووە بۆ لە ساڵی 2005ەوە ئەندامی پەرلەمانی بەریتانیایە نزیکەی
بزبكار حكومة كاني بريطانيا تواصل وزير بري دلوفان تنگو يا ندخرا دلوفان بلي سباس بوتن هفكاري من دلوفان محمد الدين شيل لندن لقل سباس دلوفان